دەستگای تەندروستی پێشمەرگا بەهاوکاری دەستگای دژە تیرۆرۆو بە ئامادەبوونی ژمارەیەک فەرماندە لە هێزەکانی پێشمەرگا لە پێناو خزمەتکردنی کەسوکاری شەهیدان بەشی نەشتەرگەری بە ستاندەردی پێشکەوتوو لە نەخۆشخانەی کەرکووکی نوێ کردەوە. لای خۆشیەوە بەڕێوەبەری دەستگای تەندروستی پێشمەرگە ڕایگەیاند ئەو پرۆژەیە گرنگترین و یەکەمین پرۆژەی ساڵی 2017ی دەستگاکەیانە. وتیشی کردنەوەی ئەو بەشە سودی زۆری دەبێت بۆ کەسوکاری شەهیدانی پێشمەرگە و دەستگا ئەمنیەکان. لە پێناو خزمەتکردنی زیاتر و پێشخستنی کەرتی تەندروستی، دەستگای تەندروستی پێشمەرگە بە هاوکاری دەستگای دژە تیرۆر بەشی نەشتەرگەری لە نەخۆشخانەی کەرکووکی نوێ لە گەڕەکی شۆراو کردەوە. بەڕێوەبەری دەستگای تەندروستی پێشمەرگە ڕایگەیاند یەکەم پرۆژەی ساڵی 2017یان کردنەوەی ئەو بەشە بوو. چەند هاڵێکی نەشتەرگەری مان کردەوە کە نوێکراوەتەوە بە تازترین ستاندەردی جیهانی. ئەم هاڵانە گرنگیەکەی لەوەیە کە بۆ یەکەم جارە لە شاری کەرکووک کە بەو کواڵیتیە هاڵی نەشتەرگەری دروست کرێ کە هەمووی ئەنتی بەکتریال واتە دژە بەکتریایە و هەموو شوێنەکانی پارێزا ئەبێ لە بەکتریا و پێویستی شە هاڵی نەشتەرگەری بەم شێوەیە بێ. ڕاستێکی تاکو ئێستا کە نەکراوە ئیمکانیەت نەبووە، بەڵام خۆشبەختانە لەم ساڵاتوانیمان وەکو یەکەم پرۆژەی ساڵی 2017 ئەم هاڵانە پێشکەش بە شاری کەرکووک بکەین. بەڕێوەبەر و پزیشکەکانی نەخۆشخانەی کەرکووکی نوێ، کردنەوەی ئەو بەشەیان بەگرنگ ناوبرد بۆ پێی دەتوانرێت لە ڕێگەیەوە خزمەتی هاوڵاتیانی پێ بکرێت بە تایبەتی کەسوکاری سەربەرزی شەهیدان و پێشمەرگە. سیستەمێکی نوێیە کە یەکەم جارێ لە شاری کەرکووکە لە ناو نەشتەرگەریەکانە بەکاربێت. بە سوپاسی دەستگای تەندروستی پێشمەرگەوە کە توانی بڕی بودجەی 100 ملیۆن دینار لە ساڵی ڕابردوو، کۆتایی ساڵی ڕابردوو هاوکاریمان بێ بۆ ئەوەی ئەم نۆژەنگکردنەوە بکەین. ئێمەش وەک نەخۆشخانەی شۆڕشی کەرکووک دڵنیای هەموو کەسوکاری شەهید و پێشمەرگە و کەسوکاری کەرکووک بەگشتی بە هەموو نەتەوەکان ئەکەینەوەکەوە لە خزمەتی هاوڵاتیان نابین و ئینشاءاللە لە ئەمڕۆەوە وردە وردە نەخۆشخانەکە کرێتە باری ئیشکردن بۆ ئەوەی کەوا نەشتەرگەری کەین کە هەفتانە ڕۆژانی شەمە و سێشەمە فتر لە هەر ڕۆژێکە 15 نەشتەرگەری جۆراوجۆر ئەکەین. بینن لێرە نوێژەنگکردنەوەی بەشی ئەمەلیاتە لە نەخۆشخانەی کەرکووکی نوێ کە ماوەی پێشساکە بەڕاستی ڕایگیرە لە بەرچی دەور دوومانگە پێشساکە بۆ نوێژەنگکردنەوە بکرێتن بۆ ئەوەی خزمەتگوزاریەکی باشتر پێشکەش بە هاوڵاتیانی کەرکووک بکەین بە تایبەتی پێشمەرگە. لە ڕووی تەندروستییەوە وەکو ئەم بەشی ئەمەلیاتە باسی ئەمەلیات بکەین، خزمەتگوزاری کەمان هەیە؟ ڕاستی نەفتەی کەم و کوڕی هەیە، بەڵام بە تایبەتی ئەمەلیات کە دەستی پێکەین ئینشاءاللە هەفتەی داهاتووە دەست پێکەین. بەشی ئەمەلیاتی نەشتەرگەری بچووکمانی نەشتەرگەری گەورە، بەشی مناڵبوونە، بەشی دەمکڕی جۆلوتیش ئینشاءاللە دووبارە دەکەینەوە. نەخۆشخانەی کەرکووکی نوێ لە ساڵی 2004 بنیاد نراوە و سەربە دەستگای تەندروستی پێشمەرگە و لەو کاتەوە تاکو ئێستا خزمەت بە پێشمەرگە و کەسوکاری سەربەرزی شەهیدان و هاوڵاتیان دەکات. لە پێناو خزمەتی زیاتریش بەڕی 100 ملیۆن دینار بۆ کردنەوەی ئەو بەشە تەرخان کراو. نەشتەرگەری بۆ کەسوکاری شەهیدانی هێزی پێشمەرگە و هێز ئەمنیەکان بێبەرامبەر دەبێت. یوسف مراد، کەناڵی ئاسمانی، کەرکووک.